ورا تدابا ورا غطك ورا كاكا ورا تازه ناوگینا ابراقینا كلمه سديت السخه دري فرماني قلت بو ما فقيه وهوريكان والله بو ورا صومتي هرم قادر ئەو گربوونەوەی ما ئەگە گربۆتینەوە فەلاحەکانی سنووری کۆی ئەمن وێنەری هەموو جوتیارانم هەموو کوردستان نەکۆیە هەموو ئەنجومەنی هەموو ئەنجومەنەکانم گربۆتینەوە ئەوەش مۆر و ئەنجومەنی هەموو گوندەکان بەڕاستی ئەمە ئەوەتانی تەمەشاکە ئەوە مۆری هەموو گوندەکان ئەوان داواکاریمانەوەی ئەو گازەمان بۆ هەرزانکن ئەو گازەمان بۆ هەرزانکن بۆمە هەرزان نەکەن هەرز دێن بە حکومەتیش و بە میلەتیشەوە سەمادی چیمیا و کارەبامان بدەنێ بۆ زرعات و بۆ بەلعاتێکەمان دەنا بەڕاستیت پێ برێم شکستی هێناوە بەرەو گرانی دەڕۆین خەڵک هەموو قەردارە هەمووی نەبووە حکوومەتیش هیچ حیسابەکمان بۆ ناکە حکوومەتیش ناری ئەرێکاکە کێشەکەتان چییە لە کەس سوعال ناکە بە هەزاران خەرچی لە من پسپۆرتور و شارەزاتر هەیە سوعال لە کەس ناکە ئەگەر معانەتی فەلاح چییە و فەلاح بۆوە ئێمە هەموو لە دەشتی کۆیە هەموو بە ئەنفال کەوتین بەڕاستی عنی هەموو زەرمەند بۆتین ئەرێوە گربوونەوەی مە داواکارین ئێستا کاتەکە فەستی جووت و ئەو شتانەیە ئەو شتانە گاز هەرزانکەن پێین هەرزانکەن لەلا ئیشەکانمان بۆ ڕەهەی نابێ حکومەت هاوکاری جوتیاران ناکەن وڵی بێدەنگە لەبەر ئەوە هاوکاریمان ناکە لەناخۆ هەموو شتێک زۆرە پارە زۆرە نەفس زۆرە هەموو شتەکان زۆرە هەموو شتەکان بەزانی دەیهەوێ نەفسیان عەزابت دەدا ئەوەیە مەسەلەکە نەفسی کەرتی کشتتوکە فەرامۆش بکرێت چ ڕوو دەدا چ ڕوو دەدا پێشەشی گرانی ڕوودەدا گرانی ڕوودەدا کە گرانی ڕوویدا عالم تووشی زێقەتی دەبێت هاوکاریەکەمان لەسەر گازە لەسەر پێداویستی جوتیارانە جوتیار لە هەندێک ڕووە زۆر مەغدور و پژۆخراوە گازمان زۆر گرانە چمیامان زۆر گرانە دەرمانمان زۆر گرانە ئەو گربوونەوەمان بۆ ئەوەیە گازەکەمان هەر بێداد گران بۆ لە بەرەوە بە 1250 گەلە زۆرە فەلاح جوتی پێ ناکرێت ساق مەچینە بۆی دەرەناسێ ئیتر چمیا بە ملیۆن 2 ملیۆن دیناری زۆرە بەڕاستی پێ بڵێ وەرە كاي واش تمانو مرود ذاك تو كا خالد ها